ئێستا من ئەو مانگەی داک و بابم لەوێ نەبووە باوەڕت تێکەی زۆر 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 خەفەتم خواردووە بەڕاستی زۆرم غەریبی کردبوو لەبەرەوەی ئەر کەسێک بابی نەبێ نازانی قەدری داک و باب چۆنە بەڕاستی دڵکەزێن بوو بەڕاستی زۆر ناخۆش بوو زۆر لە دەستدانی داک و باب دڵکەزێنە یعنی هەر کەسێک داک و بابی نەبێ ئەجا بیر لە غەریبی دەکا بیر نەعازی دەکا بیر لەوەی دەکا ئێستا من ئەو مانگەی داک و بابم لەوێ نەبووە باوەڕت تێکەی زۆر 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 خەفەتم خواردووە بەرام لەبەر ئەوەی خوشکم لەوێ با لەبەرەوەی لەوێ با چوومە ماڵی خوشکم ئەگەنا زۆر بیرم بیری بابم دەکەم هەتا بردێ من پێراوی بام ماچەکەم هەتا بردێ خەت لە بیری ناکەم لە دەستانی داک و باب هەتا نەڕوە نازانی درە کەسێ یانی چۆنە ئەوڕۆ ئەوڕۆ هەستم زۆر خۆشە ئەوڕۆ وا دەزانم ئێستا جێژنەمە و لەدایک بوومە ئەوڕۆ لەدایک بووم خۆشترین ڕۆژمە خۆشترین ڕۆژمە هەتا دەمرم ئەمن لە دەستدانی داک و بابوانە قەت قەت لە بیر ناکەم لە دەستدانی وانەوە زۆر دکەزینە ئیشاڵە هەموو لایەک لە خۆشیدابی ئیشاڵە.